بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئایزان و خۆشەویستانم هیچ کاتێ پرسیارتان لە خۆتان کردووە لە کاتێکا دەمت وشکە بێ واتای چی؟ هیچ کاتێ پرسیارتان کردووە کە ناو دەمت تێراوە و هەست بە تینۆتی ناکەیت چ نیعمەتێکە؟ هیچ کاتێ پرسیارمان کردووە ئەم ئاوە و ئەم تەڕییە لە کوێوە دێ و بۆچی وشک ناکا؟ هیچ کاتێ پرسیارمان کردووە ئەمانەی کەوتوونەتە ئا ئەم لاجانگ و ئەم ژێر چەنەیەمانەوە و و جوانییەکیشی پێ بەخشیوین چ کارێکیان هەیە و چی بۆ ئینسان ئەکەن؟ هیچ کاتێک پرسیارت لە خۆو کردووە دەمت بۆچی وشک نابێ و ئەگەر قسە زۆر بکەیت و دەمت وشک بێ داوای چی ئەکەیت؟ هیچ کاتێ پرسیارمان کردووە کە بۆچی لێوەکانمان وشک هەڵنایەن و ناقڵیشێن؟ هیچ کاتێ پرسیارمان کردووە ئەم ناو دەمە کە ئەشکەوتێکە و مۆڵگەی بەکتریایە لەبەر شێ و لەبەر تەڕێکەی بۆچی هیچ کاتێک وای لێ نایەت کە ئەونە پیسی و ئەونە کەڕوو ئەونە نەخۆشی تیا کەڵەکە بێت کە ڕێگر بێ لە هەناسەدان و لە خواردنمان؟ ئایا ئەم جۆرە پرسیارانەمان لە خۆمان کردووە یاخود هەر ڕۆتین لەگەڵیا وا ڕاهاتووین و ئاوا فێر بووین؟ یاخود پرسیاری ئەوەمان کردووە ئەم لیکە کە ئاوا لە ناو دەممانا هەیە ئەگەر وا بە ڕێژەیەکی تەبیعی هەیە و کەم نییە ئەی بۆ زۆر نییە و بە دەممانا بێتە خوارەوە و ئەگەر زۆر بوو چی لێ دێ؟ وە لە کاتی خەوا هەتاوەکو دەممان وشک نەبێ و لە تاو دەم وشکی هەڵنەسین و پەرداخێ ئاو بخۆین دەممان بەردەوام لیک ئەڕژێت و ئەم لیکە کەڕژا بەسەر سەرین و پشتەکەیا دێتە خوارەوە یاخود قوتەدرێ و لە کاتی قوتدانا چۆن بێ ئاگاییەک ئەتوانیت ئەم لیکە تێپەڕێنی بۆ ناو سورێنچک و بەسەر بۆری هەناسەیا تێپەڕێ بەبێ ئەوەی کە بخنکێیت؟ جێی خۆیەتی بەدوای ئەم وەڵامانەیا وێڵ بین. بەڕێزان و خۆشەویستان بۆ زانینی ئەم نهێنیانە ناچار هاتینە شوێنێ کە دەم تیایا ئاوەکە و ئیشتیهای ئینسانی تیا ئەکرێتەوە بۆی کە بزانین ئەم لیکە ڕژێنانە یاخود ئەم تەڕ و پاراوی دەمەوە لە کوێوە هاتووە. بەڕێزەکانم بۆ ئەوەی کە بزانین ئەم لیکە ڕژێنانە چۆن دروست بوون خوای گەورە لە هەر لایەکی ئینسانا سێ لیکەڕژێنی دروست کردووە بە هەردوولا سێ جووتی سەرەکی ئەکات لاجانگ، ژێر شەویلگە، ژێر چەناگە کە ئەمانە ڕژێنی سەرەکی دەردانی ناو دەمن کە دەم تەڕەکەن بەڵام هەر هەمووی ئەگەر ڕژێنەکەی دەرکرد ئەچێتە ناو دەمەوە واتە لە ناو خوارەوەی دەما ئەمێنێتەوە ئا لێرە نەیا قەتیسە خوات بەشی سەرەوەی دەم و شەویلگە و دان و زمان و هەموو بەشەکانی تر بە قوڕگیشەوە لێی بێ بەشە بێ کابرا ئەڵێ دایم ئەڵێ قوڕگم وشکە کاکە من چی لە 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 لیکەم لە ناو دەمما وەستاوە لیکەکە لێرە شۆڕە بێتەوە لە ماڵەوە شوویشیا ئاو نییە وشک بۆتەوە ئەی ئەمە چۆن حەل کەین ئەمە خوای گەورە بە سیستمی تەقتیر بۆی حەل کردوین چۆن لە ناو هەموو دەما لە ناو هەموو شەویلگەیە لە ناو هەموو قوڕقوڕاگەیە خوای گەورە سیستمێکی تری دروست کردووە ئەویش پێی ئەڵێن سیستمی لیکەڕژێنی بچووک کە حەجمیان لە بەینی یەک تا دوو ملیمایە هەموو ناو دەم بە جۆرێک یەک شوێن نابینیتەوە لە ناو دەم و شەویلە و ئەو شوێنەی کە ئینسان هەستی بە توێنێتی تیاکا ئیلا خوای گەورە یەک کۆمەڵ لیکەڕژێنی داناوە کە ئەو شوێنە شێدار و تەڕەکەن بۆ ئەوەی کە هیچ شوێنێکی لاشە نەبێت کە هەست بە توینێتی بکات بە تایبەتی ئەو شوێنانەی کە هەستی توینێتیان تیایە و بە ئینسان ئەڵێ بچۆ ئاو بخۆرەوە. بەڕێزەکانم ئەم لیکەڕژێنە سەرەکیانە ئەگەر خۆیان بن لیکەڕژێنەکە کۆبێتەوە لێرە قەتی سەمێنێ گەورە ئەبێ زیادەکا و ئەبێ بچی عەمەلیاتی بۆ بکەیت و هەموویان دەربێنی لەبەرئەوە خوای گەورە بۆری بۆ دروست کردوون ئەلێرەوە ڕژێنەکە دەرەکات لە تەنکی سەرەکیەوە ئەیخاتە ناو دەمەوە بۆ ئەوەی کە لە شوێنە جیاجیاکانەوە ئاو بڕژێ بەسەر دەم و زمان و بەسەر پارووە. ئەم سیستمە چۆن ئینسان هەستی پێ ئەکا؟ ئیستا کە نە ئەم بەڕێزە کە لەگەڵ منایە هەست بەوە ناکا کە من ئاوێکی گەرم دۆیەکی ساردم لەبەردەما داناوە پێی ئەڵێم فەرموو دەست نابا ئێمە لە خزمەتتاین و ئەمانەشمان بۆ داوا کردووە. ئەمە هەر کاتێک ئینسان سەحیح بوو کە ئەم خواردنەی بینی چاوی ئەڵێ گوێی ئەڵێ شتێکە بۆ دانراوە بێ خۆتی بۆ ئامادەکەی. ڕژێنەکانی مەعیدە خۆیان حازرەکەن؟ نەخێر، ڕژێنەکانی لیک پێش خۆیان پێش ئەوان خۆیان حازرەکەن، هەمووی ئامادە باشە بۆ ئەوەی کە ئێستاکەنە ئیستیقبالی خواردن کا. خۆ خواردن هەروا بە ئاسانی ناخورێ خۆشەویستەکانم، ئێوە وازانن کە ئێمە ڕۆژووەشکێنین یەک کۆڵ منەتیش ئەکەین بەسەر خوایە، وازانن هەروا لە بەلاش و لە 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 گۆترەوە هاتووە، نەخێر ئەمە ئەبێ جسمە ئامادە بێ بۆ ئەوەی کە ئیستیقبالی ئەو خواردنە بکا. یەکسەر لە بەشی سەرەوە بە دەمارەکە ئەڵێن ئەڵێن خواردن بەڕێوەیە، دەمارەکە بە لیکەڕژێن ئەڵێ لیک حازر کە و ئەنزیم حازر کە و بیڕژێنە بەسەر خواردنەکەیا. ئێ ئەمە چۆنە بێت؟ ئەمە حازری کردووە، خەزنی کردووە کە دەمارەکە ئیعازەیاتێ هەر هەمووی ئەڕژێتە ناو دەمەوە. سبحان اللە خۆشەویستەکەم. واتە ئەم دەمارەی کە لەسەرەوە ئیعازەیات ئەڵێ خواردن ئامادەیە و ئیستاکێنە ئەبێ لیک بڕژیت، ئەگاتە دانە دانەی خانەکانی لیکەڕژێن کە بە ملیۆنەهان. لا الە الا اللە هەر خانەیەک دەماری بۆ نەچوو تەحفیزی بۆ نەچوو ئەو شوێنە لیک دەرناکا بۆیە هەر هەمووی ئەبێ لیک دەرکا بۆ ئەوەی کە ئەم ئینسانە هەست بەوە نەکات کە لەگەڵ هەموو پاروویەکا قومێ ئاو بخواتەوە ئەگەر وانەبوایە پێویستمان بۆ بوو بەردەوام بە قەسەبێک ئاو لەسەر دەممان بوایە هەم بۆ ئەوی تینوومان نەبێ هەم بۆ ئەوی کە شتمان پێ بخورێ بۆیە ئەم لیکەڕژێنە کارێکی گەورە ئەکات تەنانەت کە ئێستا من قسە لەگەڵ جەنابتانا ئەکەم ئەڵێم تخوا دەمم وشک بووە زەحمە نەبێ پەرداخی ئاوم بۆ بێنن بۆ؟ چونکە پێویستت پێیەتی ئەمە یەکێک لە فاکتەرەکانە کە لیکەڕژێن تەنها ئەوە نییە کە چاوەڕێی خواردن ئەکا نەخێر حەتتا لە کاتی قسەکردنیشا ئا زەرورە ئا ئەمە حزوری هەبێت و وجودی هەبێ. چی ترەکە ئەم لیکەڕژێنە بۆ ئینسانەکان بەڕێزەکانم ئەم لیکەڕژێنە یارمەتی هەرسی خواردن ئەدات ئەنزیمی تیایە لایسۆزایمی تیایە ئەمایلەیزی تیایە هەر کاتێ ئینسان خواردن ئەخوا ئەو نیشاستەی کە ئەچێتە دەمی تۆ هەر لەناو دەما ئەکرێتەوە بە شەکر بۆ ئەوەی کە تامی دەمە خۆش بێ هەست کەی شتێکی خۆشت خواردووە ئەگەر نا ئینسان تۆبەیە کرد خواردنی حەز لێ نابوو مناڵی حەزم لە خواردن نییە بە زۆر ئەکرد بە قوڕگیا نەیەخوارد لەبەرئەوە بێ تامێکی خۆشی هەبێ لە دەما بۆ ئەوەی کە هەست بە چێژەکەی بکات. جگە لەمانەش بەڕێزەکانم ئەم لیکە مادەی پاکەرەوەی تیایە هەم بۆ دانەکان کە مادەی فلۆرە و هەمیش بۆ ناو دەم یەعنی ئەگەر دەم بە وشکی ڕاگیرێ بەڕاستی کەڕوو لەسەرێ نیشێ ئەو نە وشکە بێتەوە کابرا ئەڵێ دە کاکە دە قسەیەکە دەمم بۆگەنی کرد بۆ ئەوەی کە ئینسانەکە قسەی نەکرد و دەمی وشک بۆوە واشی لێ دێ جوڵە لە ناو لیکەڕژێنەکەیا نەبوو وای لێ دێ دەمی تامێکی ناخۆش ئێستا ئێمە لە کاتی ڕۆژووا هەست بەمە ئەکەین کە دەممان وشکە بێتەوە تامێکی ناخۆش لە ناو دەممانەوە دەرەچێ چی ترەکا خۆشەویستەکانم ئەم لیکەڕژێنە ئەم لیکەڕژێنە نایەڵێت ئەم شوێنانە نەک وشک بن و نایەڵێ بقڵیشێن چونکە ئەگەر تۆ لیکت نەبێ هەموو لێو و ئەمانەت ئەقڵیشێن زمان تەقڵیشێ هەمووی ئەبێ بە خەریتە و پارچە پارچە ئەبێ لەبەرئەوە خوای گەورە بەو شێوەیە ڕایگرتووە. پاشان پاشماوەی خۆراک، ئەم پاشماوەی خۆراکە لە کوێوە دێ بەڕێزەکانم؟ ئینسان کە پاشماوەی خۆراک لە دەمیا کۆ بێتەوە، ئەوە لیکەڕژێنەکانە کە ئەو خواردنە پاشماوەیە ئاوی پیا ئەکەن، چۆن ئەم کافتریایە کە پیسە بێ و چەوری لەسەرە نیشێ دوایی لە ئێوارەیا پاک ئەکرێتەوە و غەسل ئەکرێ، لیکەڕژێنیش بەدوای ئەو خواردنەیا ئەو لیکەڕژێنە ئەڕژێ، هەمووی پاک ئەکاتەوە و تەسفیەی ئەکات و قوتێ دەیات و ئەچێتە ناو مەعیدەوە و ئینسان ئەم شتانە و ئەم پاشماوەی ناو دەم و دان و لە شوێنەکانە نامێنێتەوە کە دوایی بێ بە شوێنی نەخۆشی و شوێنی تام ناخۆشی و بۆن ناخۆشی ناو دەم. هەموو ئەمانە بەڕێزەکانم لە ناو شوێنێکا ڕووەدا کە بەڕاستی ئینسان ئەگەر لێی بێبەش بوو ئەو کاتە نیعمەتی ئەمە ئەزانێت کە کاتێ ئینسان تووشی نەخۆشی شەکرە ئەبێ خوای گەورە پەنامان با دایمە هەست بە دەموشکی ئەکا یاخود ئەو ئافرەتانەی کە لە عادە ئەچنەوە هەست بەم نیعمەتە ئەکەن کە چەندیان لە کیس چووە لە کاتێکا ئەم لیکە ڕژێنە ئیستاکێنە وەکو پێویست ئیش ناکا یاخود دەمیان وشکە بە بۆنەی ئەو کەسافەی شەکرەیی کە لە ناو خوێنیانا کۆ بۆتەوە. ئەم لیکە ڕژێنانە بەڕێزەکانم یەکێ لە ئیشە گەورەکانیان ئەوەیە کە ئەو خواردنەی کە دێ ئەیتوێنەوە لە ناو خۆیا تۆ ئیستاکەنە خواردنێ بخەرە ناو قوڕگتەوە توێکڵێکی پێوە بێ قوتی بە وەکو گوێزێک چۆن هەندێک لە لە ئەوەکان وەکو گوێزێک گوێزە قوت بەبزانە تامێکی لەکەی ئەی چی وا ئەکات تۆ تام لە خواردن کەی لەبەرەوەی کە ئەم خواردنە لە ناو لیکە بڵاوە بێتەوە ئەچێ بۆ مەمیلەکانی سەر زمان مەمیلەکانی سەر زمان زیاد لە 10,000 دانن هەر کۆمەڵێکیان بۆ کۆمەڵە چێژ دانراوە. چێژی خواردنەکە وەرەگرن و ئەینێرن بە سیگنال ئەڵێن بۆ مێشک ئەڵێ ئەمە ترشە ئەمە تاڵە ئەمە شیرینە ئینسان چێژی لێ وەرەگرێ ئەگەر ئەم چێژەی وەرنەگرت حەزی لە خواردن نابێ بۆیە ئینسان یەکێ لەو شتانەی کە دڵی پێ خۆشە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئەفەرمێ للصائم فرحتان فرحة عند فطره و فرحة عند لقاء ربه بۆ ڕۆژووان دوو خۆشی هەیە لەو کاتەیا کە ڕۆژووەکەی ئەشکێنێ دڵی خۆشە بێ ئێستا گەنە خواردنێکی بەتام ئەخوا ئێ ئەم خواردنە بەتامە بۆ لە ناو دەما تامی هەیە ئەی بۆ لە لوتا تامی نییە ئەی ئەگەر بۆ بە سۆندە نەقلی کەی تامی نییە لەبەرئەوەی کە مێشک پێت ئەڵێ ئەمە تامی خۆشە ئەمە شیرینە ئەمە ترشە ئەمە مزرە هەموو تامەکان ئەناسیتەوە ئینسان ئەتوانێت دەیەها هەزار تام لە ژیانی خۆیان بناسێتەوە ئەگەر چاویشی بنوقێنێ ئەڵێ وەڵایی ئەوە فڵان شت بوو خستانە سەر زمانم هەستی پێ ئەکات بۆیە ئەمە یەکێکە لە نیعمەتە گەورەکان کە خوای گەورە بە ئینسانی بەخشیوە بۆ ئەوەی کە هەست بە لەزەت و هەست بە نیعمەتی دنیا بکە ئەنجا لەزەتی قیامەت و لەزەت و خۆشی بەهەشتیش با لەولاوە بوەستێ ئیستاکەنا وامە گریمان ئەم بەڕێزەمان لیک لە دەمیا نییە من ئەم چا گەرمە یاخود ئەم قاوە گەرمە ئەخەمە خزمەتی و بیخواتەوە یەکسەر ئەوەی کە ئەیکات ناو دەم و ڕووپۆشی دەمی هەمووی ئەسووتێنێ بۆ؟ چونکە ساردکەرەوەیەک نییە لە ناو دەما بتوانێ بەڵانسی ئەمە ڕاگرێ کە تۆ ئەتەوێ شتێ بخۆیت و بەرەو دەم تێبەیت لیکەکان ئەڕژێن بۆ؟ بۆ ئەوەی کە یەکسەر گەرمێکە کاڵ کاتەوە یەکسەر ئەو گەرمیەی کە بە سەت پلە پێی هاتووە جا ماشاءاللە ئێمەش پەلەمانە دایما فووی لێکەین بۆی کە زوو قوتی بین و زوو نەقلی کەین و ئاودیوی کەین ما عیلم مەفروزە زۆرترین کات لە ناو دەمانا بیهێڵینەوە پێغەمبەری خوا صلی سەلام کە ئاوی خواردووە ئاوا مژیوێتی کە هەر شلەیەکی خواردبێ لەناو دەمیا هێشتوێتیەوە بۆی کە ئینسان ئەو پەڕی چێژ و ئەو پەڕی سوود و ئینزیمەکانی لیکیش فریا بکەون کە ئیشی لەسەر کەن بۆیە ئەم خواردنە باشترین شت ئەوەیە کە ئەڕژێ بەسەر لیکەکەیا لیکەکە یەکسەر گەرمێکەی لێ ئەسەنێت بەشێکی ساردی خۆی پێ ئەدا حەرارەتێکی معتدل گەرمیەکی معتدل لە ناوەوەیە ئەی ئەگەر ساردێک و سەهۆڵێ بخۆیت لیکەکە گەرمێکە چونکە لیکە ڕژێنەکان لە پلەی چەنایە لە پلەی 37 یاریەکە وەکو وەکو گەرمی لەشی ئینسان وایە point پێنجی بخەرە سەر لەبەرەوەی کە ناو دەمە کاتێک کە سەرمایەکەکەی بەسەر یان سەهۆڵێکە خۆیت ئەو بەو شێوەیە هەڵەسێ بە گەرمکردنی ماددەکە بۆ ئەوەی کە شوێنەکانی تر کە پیا تێپەڕەبێ نەیتەزێنێ هەمان کاتیش تۆ لە خۆتە پرسیوە خۆشەویستەکەم بۆچی کە لیمۆ هێشتا نەو خواردووە ئا چاوم لێتان هەمووتان دەمتان ئاوی کرد بۆچی کە لیمۆ بەس باسێکەین هەمووتان دەمتان ئاوا کازانن لەبەرئەوەی کە لیمۆ ترشەڵۆکە، ئەم ترشەڵۆکە ئەگەر بڕژێ بەناو ڕووپۆشا تیژە، لەبەر ئەوەی کە مادەیەکی کاڵکەرەوە، تۆ ئیستا گەنا گەر مادەیەکی تیژی بۆ بێناو چیە؟ خوارە تۆزێ ئاوی تێکە با کاڵ بێتەوە، لیکەکە یەکسەر کاڵێ کاتەوە، لە خەستی و پەیتیەکەی کەمەکاتەوە بۆی کە ناوپۆشی دەم نەسوتێنێ. بۆیە ئینسان ئەبینی سبحان اللە بەس بە باسکردنی خواردنەکان ئەم حاڵەتی بۆ دروست ئەبێ. ئەمە یەکێک شتێکی زۆر بەسیتە لەو نیعمەتانەی کە تۆ هەستی پێ ناکەی لە کاتێکا خواردنەکە لە ناو دەمتایە و ئەیجویت و ئەتەوێ قوتی بەیت. ئەم لیکە بۆچی لینجە؟ ئەگەر لیکی ئینسان بێتە خوارەوە مادەیەکی لینجی تیایە. ئەزانم بۆچی لینجە خۆشەویستەکانم؟ لەبەرئەوەی کە بە ئاسانی هەڵسوڕێ. تۆ هەر مادەیەک هەڵنەسوڕا یەکەم شلەی تێکەیت خەباتەیە بێنە ئەگەر چەو و لم و هەموو شتێکی تێکی بەس ئاوت تێنەکرد هەڵناسوڕێ ئەیبێ مادەیەکی چەوریشی تێکی لە هەمان کاتا بۆ ئەوەی کە ئاسان بێ ئەژنا ئەم حەرەکەیەو پێ ناکرێ زۆر زۆر بە زەحمەت نەبێ بۆیە خواردنەکە چۆن قوتەچێت و ئەچێتە ناو سورێنچک و ناو مەعیدەوە بەو مادە لینجە ئەگینا هەموو سورێنچکی ئەڕوشانی لە کاتێکا دابەزی بۆ خوارەوە بۆیە بەڕێزەکانم ئینسان هەقە لە شوێنی ئەمانەیا بوەستێت ئەم لیکەڕژێنە تەنها ئەمەندە نییە ئەگەر سەیری ئا ئەمە بکەن ئەم لیکەڕژێنەی ئەمەی کە پێی وتێ لاجان لەم دیوەوە ئا لێرانەیە جوانیەکی بە ئینسان بەخشیوە ئەلێن وەڵا کابرا گوپی خڕە ئا کە چەند پێی خۆشە ئەلێ کاک دکتۆر گیان وەڵا حەزەکەم زەعیف بم بەس وەڵا حەز ناکەم دەموچاوم لەگەڵیا زەعیفە بێ بۆ گوپەکانی حەز ناکا زەعیف بێ لیکەڕژێنەکانە کە گوپی ئینسانی ڕاگرتووە و ئاوا بە خڕی و بە جوانی هێشتوێتیەوە دەوەرە کە عەمەلیاتە بۆ ئەکرێ و ئەمە لابرێ ئەمە بە قوڵی ئەمێنێتەوە پێی وتێ سینکین باشە پاشان بەڕێزەکانم ئەمە بەسیترین شتە لە ڕووی چیەوە لە ڕووی جەمالیەتەوە کە خوای گەورە پێی بەخشیوی function ێکیشی گەورەشە بووە کە. بەڵام ئەوەمان بیر نەچێ بەحسەکان تازە لەسەر لیکەڕژێن ئەڵێن مادەیەکی تیایە بە ناوی ئۆپیۆفین ئۆپیۆرفین شەش ئەونەی مۆرفین بەقوەتە واتە هەر ئازارێ لە دەم و دان و پوک و ئەم دەروازە گەورەیەیا کە ئیتر هەموو شتێکی تێ ئەکەین ئێمە بەداخەوە هەر ئازارێک و هەر ناڕەحەتیەک ئا لێرە نەیا ڕووبا هەر سووتانێ بە بۆنەی شتی گەرمەوە هەر تەزینێ بە بۆنەی شتی ساردەوە ئەم مادەیەی تیایە کە لە شوێنی ئازارشکێن ئیشەکا بەبێ ئەوەی پارەت پێدابێ بەبێ ئەوەی کە سەیدەلێ بۆی گرتبیتەوە. نهێنیەکانی لیکەڕژێن زۆرن بەڵام هێشتا عیلم پەی پێ نەبردووە بەدوایا ئەگەڕێ بۆی کە بزانێت ئەمە چییە و لە چی دروست بووە و کارەکانی تری کە لەمەو دوا کەشف بێ چین بەڵام سوپاسی خوا ئەکەین لەسەر ئەوەی ئەم نیعمەتە جوانەی پێ بەخشیوین و پێی داوین و ئەوەی کە پێمان ئەوترێ ثم لتسألن یومئذ عن النعیم لە قیامەتا پرسیاری نیعمەتتان لێ ئەکرێ حەسەنی بەسری ئەفەرموێ ئەوە ئاوی ساردە ئەو نیعمەتەیە کە ئێمە قەدری نازانین و خوای گەورە بە خۆڕایی و بە فری بۆی دروست کردووین بەڵام ئاخۆ ئێوە نایبینن؟ هیچ کاتێ بیرتان لەوە کردۆتەوە لە ناو کاسەیەکی سەرا ئەم کۆمەڵە کانیاوەی لێ هەڵەقوڵێ هەریەکەیان بە ڕەنگێک و هەریەکەیان بە تامێک فرمێسک ڕژێنی گوێ لیکەڕژێن و پیسایی لوت هەریەکەیان خوای گەورە دروستی کردووە هەر هەموویان لە یەک دەفری داخراوە بەڵام هەریەکەیان ئەگەر تامی ناو دەم بەو شێوەیی لیک نەبوایە کە ئیستاکێنە هەیە هەر خۆمان لە تامەکەی بێزارە بووین و بەردەوام محاوەلەمان ئەکرد مادەیەکمان بۆ ئیزافە کردایە بۆی کە بمانگۆڕیایە لەگەڵ ئەوەشا سبحان اللە sodium bicarbonate ی تیایە و تفتە بەڵام شیرینە باشە بۆچی ئەبێ تفت بێ لەبەر ئەوەی کە ترشەڵۆکی ناو مەعیدە هاوتا بکاتەوە و ترشەڵۆک جورئەت نەکا بێتە سەرەوە سورێنچک و توشی دڵەکزێمان کا بەردەوام ئەم لیکەی خۆمان کە قوتێ دەین بەتایبەتی لە کاتی خەوا یان حەتا لە کاتی ڕۆژوە وا ئەکات کە ئەو ترشەڵۆکە نەیەتە سەرەوە و هەست بەم ئازار و هەست بەم ناڕەحەتیە نەکەین و بەڵانسێ دروست بێ لەو کاتەیا بەڵام خۆشەویستەکانم ئا ئەمە نیعمەتێکە کە بە هیچ شتێک قەرەبوو ناکرێتەوە لە کاتێکا ئینسان دەمی وشک بوو و تووشی نەخۆشی xerostomia بوو یاخود ئەو نەخۆشیانەی کە لیکەڕژێنەکان لە ئیشەخەن و تووشی نەخۆشیەکانی autoimmune بن تەنانەت نەخۆشمان هەبووە لە بەریتانیا هاتەوە هیچمان پێ نەکرا وتومانە هەرو حەپی بەریتانیایە و چارەسەریش نییە بۆ ئەو نەخۆشیەی خۆت کە ئەی خۆی ئێستاکێنە حالیەن بۆیە ئینسان هەر چەنێک لەم بابەتەیا خۆی بچوک کاتەوە هاوشێوەی مامۆستا مەحوی کە خۆی تەشبیه ئەکا بە سەگێکی تینوو کە لەبەر نەبوونی لیک و لە تاو تیونێتی زمانی دەرهێناوە بەرامبەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێت ئەوەندەی زاتی ئێوە ئەوەندەی زاتی ئێوە مەخزەنی فەزڵ و کەماڵاتە لە مندا بەو حەددە نەقس و ڕەزائیل دەرج و پەنهانە اللە فەرمێ ئەونەی بەرزی ئێوە من نزمم ئەوەندەی زاتی ئێوە مەخزەنی فەزڵ و کەماڵاتە لە مندا بەو حەددە نەقس و ڕەزائیل دەرج و پەنهانە دەخیلی ئەو سەگی بەرقاپیەم جارێ بە یەکجاری سەرفرازم بکە و فەرموو سەگی بەردەرکی خۆمانە وەکو جامی ئەڵێ دە مشکەڵاتوو من سەگێکی گەڕ جگەر تینووم و دەخوازم نمێ لەو بەحری ئیحسانە بە یەک دوو قەترە تێر ئاوی حەیاتی کە وەکوو قتمیر لە کەفی خۆتیا ڕێدە سەگی ئەسحابی خۆتانە اللە ئەفەرموێ ئەی پێغەمبەری خوا ئەوا من جگەرم تینووە نەک دەمم ئەمەوێ قەترەیەک ئاوم بەیتێ من قابیلیەتی ئەو سەگەم نییە کە دوای ئەسحاب الکهف کەوت و ناوی قیتمیر بوو من سەگی سەگی تۆ نیم ئەی سەگی چیت ئەڵێ من سەگی هاوڵەکانی تۆم الله اکبر ئەم پیاوە چەند بەئەدەب بووە خوای گەورە پلەی ئەونە باڵاکەیت و ئەونە عالی کەیت کە ئەونە لەبەردەمی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم خۆی بچووکەکاتەوە سلام علیکم ورحمة الله وبركاته.